سیکان دەڕوین ئەمنیش لایتەکەم بخوایەوە لە بەرچیا ئەوتە لایتەکە لایتەکەم لێدا لایتەکەم بخواتە ئێرە و ئەمە 200 متر دەبوو ئەو لایتەم لێدا لۆ سەرڕەوەەکەی وەشوام کردی دوو ڕەشایی هەبوو وتمە برایەکم سەتوە تەلەفۆن وکتگوتم سەتۆ ئەو ڕەشایە لێ دیارە کورە ئەو ڕەشایە ئەمە بزمان نییە مندار عیب نەبی گوتم مندار بزانە ئەوە کورتان و مرتانی کەرەیە تایەیە لێوێیاندانایە گوتی ڕاوەستا تەقەومەکەی مەکە وتم باشا والله قلتم برو بسخاني كي ولا عردي امني جلاي تكمل سيما شي جير كد اوها لاي تكمل يقي تجادو خو ما اونتي قسم كن اون دنا اون دنا كم تر دو سير كاسيس كا او لاي تكمل كجادو بيم كتو وتم بزانم اغا زولي دكا بابو جن مولا سريع بزانم زي خو زولي دكا كلاي تكمل بيك تو او انا مدي ترات دو دو مدي دامن ادو زلاما بي تراتن امش بسخاني كتم لاي تكمل بسطا لسيمي وتم تق زايم تقم لي دكا بسخاني كتم تليفون ساتو وتي بيج مرغا دارين ئەو کاگ نازە مەڵە ناوەکەم لە بیرچوە ئەو مەسولەکەی وێنەر پێشمەرگ کە گوتی دەری ئەمرما پێێ تەقەی نەکەن تەقەی نەکەن تەقەی بکەین نەکەین تەقەی بکەین نەکەین لەمەیاندا لە مارە باب میاندا لە ملییاندا ئەوە کە لەمەیاندا ئەمە کتمانە تەقا ئەو سێ شەهیدە پێم گوتن کورا خۆماتکەن دایانگۆتە داعش زوونیان دەدا بەخۆمەوە نێزیک من لێکدی 200 مترمان نابێنا ئەوە تەوە گەوادانەواەکن تەواێ تەکەینەوە تەواەکن لە ناو دیوەخانێنا تەقەیەکان کورە هەوە پێشمەرگە ورن لێیاندە بە قازیفە بزە بسەعانەوە یەک سااعتی بەرگری ما کرد ئەتا قەوتمان گەیشتی پێشمەرگەکانی سێ شەهید بوون هەش پێشمەرگی غەریب بوون ئەو پێشمەرگانەی ئیستاوانێنە و باش پێشمەرگەی ئەو قەرەچووغە ناپارێزری سەتیا ئەو سەتیایە هیچ مولێ گوندانە ناکە ئەو سەرتیایە بۆشایی هەیە داوا لە سەرکردایەتی دەکەم داوا لە وەزارەتی پێشمەرگە دەکەم لە عموو مەسولەکان بەرپرسەکان دەکەم ئەوانەی جیان لێمان دەبی لەو ئیزاعی بابێن ئەو شۆکە من مەرجیان لەگە دەکەم دەستمەزیەکەی داعشان سێزار دەسمودیەوە بزانم ڕبیە لە پێشە من هەیە کەمین لە پێشە من هەیە ئەو ڕبیانە بە دو کیلومتر بە سێ کیلومتر بە سا کیلومتر لێک دوورن هیچیان پێ ناکری پێشمەرگە هەش پێشمەرگی غەریب یان نادی لەسە مزگەفتی گوندی خدر زیجەی خەرچی گوندی خدر زیجەی نیاما هەش پێشمەرگەی غەریب والله و بالله و تلیار علیام کورەوە فیشەشیان تەواو پێ نییە ئەو هەش پێشمەرگە داوا دەکەین لە سەرکردایەتی داوا دەکەین بەهانامانوە بێن ئەو گوندانە چۆل دەکە خەرجی کەندێ ناوە چۆل دەکە ئەگەر کەندێ ناوە چۆر بکە مەترسی دەکەیتە سەهار و لێرێش ئەو سنوورە دەرێن وڵا ئەوە بۆشایی ئەمە نیە سنووری پێشمەرگەیە سنووری جێژی عێراق نییە حی بەلو حکومەتی هەرێمی کوردستان داعش بێنە ناو زەرگەی پێشمەرگەی ئەمەلیاتی بگە و بگەڕێتەوە یەک سەعاتان بەرگری بکە شەڕێ بکە لێمان بدا حی بە بمرین باشترە وەزارەتی پێشمەرگە لە شوێن دەری سەرکردایەتی